مناڵی زۆر خۆشبەختی لەم ژیانە هەر یەکێکمان خوویەکمان هەیە و بیزانە ئەوەی لە مشکەدا دیارە ئەوەیە کە بە پلانە بزێوەر وەکو ناوەکەی هەردەم لە کار و گەڕانە. خەپاردەم پێمانەڵێ لە پێش بڕکێ کەس نادۆڕێ کەس نادۆڕێ. حەوت مناڵی زۆر خۆشبەختی لەم ژیانە هەر یەکێکمان خوویەکمان هەیە و بیزانە شوشە زۆر باش گوێت لێ ئەگرێ پێشەوەی هەر شتێک بڵێ هەردەم نون و وەها دیارە لە هاوکاریمان ناوەستێ شوژا زۆر باش بە هاوسەنگی لە هەر کوێدا بێ ئەوەستێ لە هەر کوێدا بێ ئەوەستێ. کەروێشکە بزێو و تۆڕە ونبووەکە. ڕۆژێکیان کەروێشکە بزێو چووە لای خەپە و وتی. تۆ ئەمڕۆیەی لەگەڵما خەپە ئەچین یاری ڕاوە پەپولە ئەکەین. خەپە وتی. نا سوپاست دەکەم من تاقەتی یاریم نییە چونکە تۆڕی پەپولەگرتنەکەم ون کردووە بۆیە من زۆر بێزارم ئێستا. وەرە خەپە ئەمڕۆ ڕۆژێکی زۆر خۆشە. کەروێشکە بزێ وتی. وەرە با بچین لای چەمی چاوەماسییەوە یاری بکەین. خەپا وتی. نەخێر تاقەتم نییە بێم بۆ ئەوێ. کەروێشکە بزێ وتی. دەی تکاو لێکەم وەرە. با بڕۆین زۆر خۆشە بێ. وەرە خەپە دە دەی وەرە. بە دەم ئەم قسانەشەوە بە دەوری خەپەیا هەر هەڵەبەزییەوە. وتم نایەم. خەپە وتی. تۆ زۆر قسە ئەکەیت و زۆر بزێویت و گوێش لە من ناگری کەروێشکە بزێو. واز لە من بهێنە و بڕۆ بەلای یارێکی خۆتەوە. من حەزم لەم شتانە نییە. تۆڕی پەپوولە گرتنەکەم ون کردووە. زۆر باشە دوایی ئەو بینمەوە. کەروێشکە بزێ وتی. خواو لەگەڵ. کەروێشکە بزێو بە هەڵقون و داقون ڕۆیشت و ڕێی کەوتە لای ماڵی مشکەوە. مشکە لە ناو سنووقەلمەکە دانیشتبوو. کاتێ کەروێشکە بزێو گەیشتە ئەوێ بینی مشکەکە گریا. کەروێشکە بزێو لێی پرسی. ئەوە چی بووە؟ چی بووە مشکە پێم بڵێ بۆچی ئەگریت؟ مشکە دەستی کرد بە گریان. پاشان وتی. وتم بلو دەدەم بە لەو بتە بلو دەدەم بە لەو بتە بلو دەدەم بە لەو بتە. تێناگەم تۆ ئەڵێی چی؟ کەروێشکە بزێو لێی پرسی. چی؟ حەزت لە مەلەیە؟ ئەتەوێ مەلە بکەی؟ مشکە سەری ڕاوەشاند و بە دەم گریانەوە وتی. وتم من بلو دەدەم بلو بدە. ئێ ئێ تێگەیشتم. کەروێشکە بزێ وتی. تێگەیشتم کەواتە تۆ حەزت لە بستەیە مشکە بۆیە ئەگریت. لەگەڵ ئەم قسانەیا مشکەی هەڵگرت و بردی بۆ ماڵی نونو. لە زەنگی دەرگاکەی یا و نونو هاتە دەرەوە و وتی. ئەم کاتە و باش بزێو. مشکە هەر ئەگری، لێشی تێناگەم من، نازانم ئەڵێ چی. مشکە گریا. نونو تەماشایەکی کرد و وتی. باشە ئەوە چی ڕوویاوە؟ مشکا وتی. من بلوو دەدەم پستا و پستا. وتی. وایش توخوا. بلوسەکە و پشتاوپشت لەبەر کردووە. ئای چەند داماوی. ئەبێ ئێستا بۆ چاکەم. نونو بلوسەکەی لە بەری مشکەیا داکەند و هەڵی گێڕایەوە و بە ڕێک و پێکی کردیە بەری. کەروێشکە بزێو ڕووی کردە نونو لێی پرسی. چۆن تێگەشتی کە ئەوەڵێ چی؟ من بەڕاستی چی لێ تێناگەشتم. نونو وتی. کاتێک یەکێ قسەو بۆ ئەکا پێویستە کە تۆ بە دڵ و بە چاو گوێی لێ بگری نەک تەنها بە گوێچکەکانی گوێی لێ بگری. ئەی تۆ تێبینی ئەو نەکرد کە بلوزەکەی پشتا و پشت لەبەر کردبوو؟ کەروێشکە بزێ وتی. نەخێر من تێبینی ئەوەم نەکردبوو. بەڕاستی نەمەزانی کە داوای ئەوە ئەکا. ئەمەی وت و بە ڕاکردن ڕۆیشت. کەواتە من ئەڕۆم، ئەبێ بڕۆم بۆ لای خەپە. مشکە هاواری لێ کرد. کە چوون خەپەیان بینی. لە بەردەم ماڵەکەی خۆیا شانی دایابوو لەسەر کۆتەرە دارێک. کەروێشکە بزێو پێی وت. ئێستا بڕوام بەوە کرد کە تۆ بەڕاستی خەمباری. چی ڕووی یاوە خەپا؟ خەپا وتی. ئەی من پێم نەوتی پێشتر کەروێشکە بزێو؟ ئەی من نەموت تۆڕەکەم ون کردووە بۆیە بێتاقەتم؟ ئەوەی کە پەپوولەی پێی ئەگرم لێم ون بووە، لە دنیایا خۆشەویسترین شت بوو بەلامەوە. دەوەرە با بچین بۆی بگەڕێین و بیدۆزینەوە. کەروێشکە بزێ وتی. بەڵام گەڕان سوودی نییە کەروێشکە بزێو. خەپا وتی. هەرگیز نایدۆزینەوە، چونکە گەڕاوم. مشکە پانتۆڵەکەی کەروێشکە بزێوی ڕاکێشا. تاوم لێیە سەیری کە لای دالەتەی نونو. پاشان وتی. ئادەی بیڵێرەوە؟ هاتە پێشەوە و چاوی بڕییە چاوی مشکە، پاشان وتی. تۆ لە تەلای دالی نونو سەیری تا سەیری تا دالی نونو. داری نونو؟ کەروێشکە بزێ وتی. ئێ تێگەشتم ئێستا مەبەستت لەوەیە بڵێی تۆڕەکەی خەپە لای داربەڕووە گەورەکەیە لە تەنیشت ماڵی نونو تۆ وا ئەڵێی وانیە مەبەستت ئەوەیە؟ بەلێ. مشکا وتی. ئافەرم کچی باش. کەروێشکە بزێ وتی. ڕاکە با بچین بیدۆزینەوە ئێستا. لەو کاتەشا هەموویان بە ڕاکردن بەرەو ماڵی نونو ڕۆیشتن. هەموویان بە دڵخۆشیەوە ڕۆیشتن. تۆڕەکە لە پەنا داربەڕووە گەورەکەیا بوو لە بەردەم ماڵی نونووە. خەپا بە خۆشحاڵیەوە هاواری کرد. ئۆخەی تۆڕە خۆشەویستەکەمم دۆزیەوە. بە ڕاکردن ڕۆشت و هەڵیگرتەوە. ئێستا بیرمەکەوێتەوە. من دوێنێ لێرە خەریکی ڕاوە پەپوولە بووم هەر بۆیە لێرە بەجێم هێشتبوو ئافەرین بۆ تۆ مشکە بەڵام بەڕاست کەروێشکە بزێو تۆ چۆن لێی تێگەشتی؟ کە یەکێک قسەو بۆکا پێویستە بە دڵ و بە چاو گوێی لێ بگری نەک تەنها بە گوێچکەکانت. کەروێشکە بزێ وتی. ئاوا! مشکا وتی. ئەلێم تۆ حەدەتەی بتین بەتەوە یالی بتین؟ خەپا پرسیاری لێ کرد. سەری لێ بردە پێشەوە و پرسیاری لێ کرد چونکە لێی تێنەگەیشت. ئادەی بیڵێرەوە مشکە تێنەگەیشتم کە چی وت. مشکا وتی. وتم تۆ حەدەتەی بتین بێتەوە یالی بتین؟ خەپا وتی. من تێگەم تۆ ئەڵێی چی مشکە ئەتەوێ بچین لە ناو سنوقە لمەکەی تۆیا یاری بکەین. خەپا بەردەوام بوو. ئەتەوێ هەرسێکمان لە ناو لمەکەی تۆیا یاری بکەین ئەو مەبەستی تۆیە وانە مشکە من ڕاستم؟ مشکە بە زەردەخەنەیەک وەڵامی یایەوە کە بەڵێ مەبەستم ئەوەیە. ئەه کەواتە وەرە کەروێشکە بزێو. خەپە وتی. با بڕۆین بۆ ئەوێ و یاری لەگەڵا بکەین. خوی پێنجەم، یەکەم جار هەوڵ بدە تێبگەیت ئنجا تێت بگەن، پێش ئەوەی قسە بکەیت تێبگە، هەنگاوە بچووکەکان، خاڵی یەکەم، هەوڵ بدە ماوەی یەک سەعاتی بەردەوام هیچ قسە مەکە، تەنها لە خەڵکەکەی دەوروبەرت ورد بەرەوە و گوێ لە قسەکانیان بگرە. خاڵی دووەم، لەو کەسانەی کە دەیانناسیت بیر لە یەکێکیان بکەرەوە کە پێت وایە باش گوێ لە خەڵک دەگرێت، ئەو کەسە نەنکتە، باوکتە، هاوڕێ نزیکەکەتە، چی وا دەکات تۆ پێیان بڵێیت باش گوێ دەگرن؟ خاڵی سێیەم، ئەمجارە ئەگەر بینیت هاوڕێیەکت بێتاقەت بوو، سەرنج لە چاوەکانی بدە یان ورد بەرەوە بزانە چۆن لەشی دەجوڵێنێ، پێی بڵێ کە تۆ دەزانیت ئەو بێتاقەتە و حەز دەکەیت یارمەتی بدەیت.